زانیاری نوێ لەبارەی دابەشکردنی موچەی فەرمانبەران ئاشکراکرێ. سەرچاوەیەک با میدیای پارتی وتووە پێشناردنی بڕی یەکەمی 700 ملیار دینارەکە هەموو ڕێکارەکان بۆ ناردنی ئەو بڕەپارەیە بۆ سێ مانگ ئەنجام دراو. وەزارەتی دارای عێراق لەسەر بنەمای بڕیاری ئەنجومەنی وەزیرانی عێراق ڕەزامەندی نیشانداوە کە بانکی ناوەندی عێراق لە ڕێگەی ئەو بانکانەوە ئەو بڕەپارەیە بۆ ماوەی سێ مانگ بۆ هەرێمی کوردستان ڕەوانە بکرێ. ئاماژەی بۆ کردووە لە دوای هەفتەی مانگەوە دەست بە دابەشکردنی موچەی فەرمانبەرانی عێراق کرێ و پێشبینی ئەکرێ لە ماوەی دە ڕۆژی داهاتوودا قۆناغی یەکەمی بڕی دووەمی 700 ملیار دینارەکە بگاتە هەرێم. ئەوەش خراوەتە ڕوو با گەیشتنی پارەکەی بەغا بۆ هەرێم ئەنجومەنی وەزیران. میکانیزمی دابەشکردنی موچەی مانگی ئاب دیاریەکە و وەزارەتی دارایی لیستی دابەشکردنی موچەی سەرجەم وەزارەت و فەرمانگەکان بڵاوکاتەوە. لە ساڵی 2014 بە هۆی ئابووری سەربەخۆ فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بەبێ گەڕانەوە بۆ بەغدا لە ڕێگەی تورکیاوە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لەلایەن بەغداوە بڕدرا. هەرێمی کوردستان نەوتەکەی فرۆشت و ئابووری سەربەخۆ کرد، بەڵام موچەی فەرمانبەرانی دابین نەکردو. 9 ساڵە فەرمانبەرانی هەرێمی کوردستان چاوەڕێی هەواڵ و مژدەی خۆشی میدیاکانن بۆ ئەوەی بزانن کەی موچە وەردەگرن.